پەندی پێشینیان پێشکەش بێ بەو کەسانەی پارێزەری فەرهەنگ و ئەدەبی میللەتەکەیانن. پەندی پێشینیان یادگارییە، میراتی کۆنی کوردەوارییە. پەندی پێشینیان گەلێ پیرۆزە، مایەی شانازی بۆ گەل و هۆزە. پەندی پێشینیان بەڵگەی خەباتە، دیاردەی مێژووی گەل و وڵاتە. قەدیمییەکانی خودا لێخۆشبوو، ڕەحمەتیان لێ بێ، وایان دەفەرموو، ماقووڵە هەر کەس لە نێو خۆڕۆیی، خۆیی بچووکە لای خزم و خۆیی. وەک لە بێگانە بەرز دەڕوانی، لە عاست خۆمانە هیچ کاتێ وا نی. پیاو دارێک نەبێ بە هەموو بایێ، وە لەرزین کەوێ و بێتە سەمایێ. ئەسپی پێشکەشی خۆت باش دەزانی، ناکرێ تەماشای دم و ددانی. هەر خوویە ئینسان گرتی بە شیری، بۆی تەرک نابێ زەمانی پیری. دەرد و مەینەتی دنیات بەسەرێ قۆڵت لە کراس نەهێنیە دەرێ لە کات و دەمی تەنانەت مەرگا تا دەکرێ ددان بگرە بە جەرگا ئەم پەندە بگرە گوێی دڵ لە ڕێوە زۆرە ملی مل شکانی پێوە لەم پەندە جوانەش ناشێ لووت بادەی تا سواری ئەسپی خەڵک بی پیادەی ئەم پەندەش تازە هاتەوە بەرمان شەڕ لە ناو شێف و ئاشتی لە خەرمان ئەو کەسە پیاوە ڕەنگێ بنوێنێ ئیمڕۆ نەگۆڕێ ڕەنگ و ڕووی دوێنێ نێوبانگ و شۆرەت بە جێ و مەکانە بەردیش لە جێی خۆی قورس و گرانە مەردازایەتیش بە جێ و مەسکەنە تەنانەت شەڕی کەڵ بە مەوتەنە. بۆیە یاریدەت نەدام لە کارێ موروی خەنجەرت دەکەوتە خوارێ خەڵکی مەدوێنە بە فیز و دەمار مەگەر لە لوتی فیل کەوتویە خوار نە لە شندڕێ نە لە شەمۆڵێ ئارد پەیدا نەبوو بەشی پڕ پۆڵێ دانیشێ لەسەر گەنجی ئوناسیس لام بێ بایەخە پیاوی پارە پیس شیرین گەورە و چوک دەیخوا تا مناڵ. پیاو ئەو پیاوەیە سڵ نەکا لە تاڵ گوریسی تەماح کەم ڕاخە باوە کەس دنیای بە کۆڵ پێ نەگوێزراوە کێ کۆڵی گران بنێتە کۆڵی هەم پشتی دەشکێ هەم شان و قۆڵی کێ خزمەت بکا بە بێچووی گورگی کاتێ گەورە بوو دەدڕێ ورژی. بیستوومە لە زۆر پیاوانی خۆشڕوو قسە هاتە ڕوو نامێنێ ئەرجوو بە کەس ناگیرێ زمانی شۆفار بەدی خۆت بە خودا بسپێرە و قوتار کێ لە پاش ملە حاکم سەربڕێ ناوێرێ لە ڕوو قسەی دەربڕێ با هەر لێ بدا لافی ملهوڕی قوڵە وا تڕی بەشی خۆی بڕی کەس چاکت ناڵێ لە دوور و نزیک جارێ لە پیک دەی جارێک لە ماپیک تا کەی ژیانی دە ڕوو دە ڕەنگی کەوشت تیا نییە زیخ بۆ دەلەنگی چاکت داوەتە لانی بێ عاری هەم لە ناڵ دەدەی هەم لە بزماری خەڵکی ساکارت گەلێ بە شەڕدا لە مێژە گورگی لە پێستی مەڕدا. کەسێ لە کەسێ هەڵگرێ قینێ هەر خەونی گولی پێوە دەبینێ. باوە دەرمی کرد هیوام دایە بوو کەچی ئەو گۆشتەش هەر لەم گایە بوو. کەسێ جیا نەکا هەڕە لە بەڕە مێشکی تیا نییە عەقڵی بە زەڕە. بۆ ڕووبینییە واتەی سەر زمان دڵ ئاگای لە دڵ هەیە بێگومان. لەگەڵ کەسێ بووی تووشی دەم قڕە کارت بە پەردەی نەبێ مەیدڕە. بۆیە پێت دەڵێم مەدڕە پەردەی کەس خۆت لە ژێر پەردە عەیب و عارت هەس بۆ پێوە ماندووی هەر کەس بە ڕێی خۆی بزن بە پێی خۆی مەڕیش بە پێی خۆی مریشک بۆ خۆی وەسەر نەکا خۆڵ ناکرێ بەسەریا بە هیچ شان و قۆڵ. پێی خۆشە هەموو پیاوێک بە تەنیا خۆی عاقڵتر بێ لە خەڵکی دنیا. بەڵام حەز دەکا جگەرگۆشەکەی لەو باڵاتر بێ ئەقڵ و هۆشەکەی ناچێ بە ڕێوە ئاوا کار و بار بە هاوین شەوکار بە زستان قومار قەدیمی وایان چپاندە گوێی من لە دۆست بترسێ نەوەک لە دوژمن پیاوی ژیر ناشێ باوەڕی وابێ هەرچی گا کێڵای هەر بەشی گا بێ. دەینی ڕەش و ڕووت لە مل کێدا بێ خاترجەم دنیا هەروا ڕوون نابێ. پیاوانی زانا لە دێ و لە شاری دەڵێن عەقڵی سووک گرانە باری، تاجی زێڕینە عەقڵی فریاڕەس بەڵام ناچێتە سەری هەموو کەس. بیستوومە لە زۆر خاوەن ئەقڵ و فام، تا ماڵ بیهەوێ لە مزگەوت حەرام، لە سێدارەت دەن حەق دامەپۆشە، بانگی محەمەد ئاشکرا خۆشە خۆت ئازا لە نێو ماڵ و منداڵ کەی هیچ نییە ڕەنگە بای زگ بەتاڵ کەی خۆت وا نیشان دەی لە کەس ناترسی واتەی قەدیمە و لافی بن کورسی بۆ تاقە دۆستێ خۆت پیر و کوێر کەی نەک ڕۆژی چەند دۆست بە ماڵت فێر کەی ئەم ئەم پەندە بڕێ بیستنی تاڵە سواڵکەر بێ بەشە چاوی لە سواڵە. ئەگەر جێت نەکەن لە هیچ شار و گوند بە شل هەر بڵێ شل و بە توند توند دەڵێن کەسێ چوو بۆ شاری کوێران دەست بە چاویەوە بگرێ بۆ خێران بە دەم هەراشی پێک نایە ئاوات لە بێ خەبەران کەشکەک سڵاوات. تا شێوت چەورە دێنە دەورت کەس باوک بێ برا ئامۆزا فرەس داخی داخانم هەتا گندۆر بوو قەوم و قیلەمان لە دەورە زۆر بوو بەڵام ئەو کاتەی گندۆر بەسەر چوو تەواوی قەوم و قیلە بۆی دەرچوو دۆستی بەڕاستی کوا ئەم زەمانە زۆرتری ڕەفیق بۆ نان و خوانە پوڵ هاتە گۆڕێ زۆر شت دەگۆڕێ تەنانەت دۆستی گیانیش دەدۆڕێ پوڵدار بە کەباب مل ئەستور دەبێ بۆنەکەی بێ پوڵ پێی ئەستور دەبێ ئەوەی پوڵی پێ پەین بوو سەرێ گەڕا لە کەرێ ناڵەکەی بەرێ لێم ڕوونە وەک من لە شەڕ بێزاری دەڵێن باشترە شەڕ لە بێکاری. بەخشە و مشەی نەتزانی گایە کەوابوو نیوەی عومرت بە بایە یا مەبە دۆستی فیلەوان کاکە یا لە قەدەر فیل خانوو پەیداکە دانووم ناکوڵێ لەگەڵ مفتەخۆر دەست بۆ گیرفانی نابا بە هیچ جۆر عومری مفتەخۆر کەم بێ بە کەڵکە چون هەتا بژی سەرباری خەڵکە ئەو کاتە ماڵت کرا بە پێخوست گەورە ئاوی ڕشت چووکە پێی تێخست کێ سەلیم نەبێ زمان و دەستی هەرچی بیکوژێ سەوزە بێ دەستی کێ ڕێگەی سوڵح و سەفا ببەستێ هەر لە گۆڕی ئەو ئاور هەڵدەستێ دوو شت زۆر و کەم ناگرن قەرار ئاوی بێژنگ و سەبری ئەویندار. فام و شعورت بێ تین و هێزە هەر شتێ خڕ بوو وەبزانی گوێزە کاتێ لە بزن نزیک بوو ئەجەل دەچێ نانی شوان دەخوا پەلە پەل بیستوومە خەوی زۆردار و بەدکار قازانجی تیایە بۆ خەڵکی هەژار سەروەت کە پشتت پێوە نەهێشا ئارەقەت نەڕشت ڕەنجت نەکێشا بێگومان بەختی دەکەی بە فیڕۆ کاتێ لە دەست چوو بۆی ناکەی ڕۆڕۆ پێم خۆشە سڕم وە بن گڵ کەوێ نەک بە لالووتی بڵێن چت دەوێ بیستوومە لە زۆر پیاوی نوکتەدان مردن خۆشترە لە تانەی عەبدان لە شاخی بەردت پێ بێنن بە زۆر لە خۆر بۆ سێبەر لە سێبەر بۆ خۆر. کۆڵەکەی ئاسن بە شان بگێڕی هەڵمەگرە منەت لە پیاوی خوێڕی دەڵێن هەر شتێ کەوتیتە شوێنی لێی ماندوو نەبی وە دەستی دێنی بیستوومە وشتر ڕۆژ بنوێ یا شەو هەر دانەلۆکە دەبینێ بە خەو وتیان بە ڕێوی کوا خانوولانت کام خڕ و دۆڵە جێی پشوودانت؟ جوابی دانەوە، چوزانم بابم، جێگا نەماوە کە لێی نەڕیابم. کێ نانێکی خوارد ئەقڵی لەتێکی، ئەشێ پەیداکا بێ زەحمەتێکی. قەت بەو ئەندازە نەبی دەستبڵاو، لە گیرفانتدا شک نەبەی دراو. بەو حەدەش نەگا پووڵ خۆشەویستی، بڵێن ناوەرێ هەرزن لە دەستی. موویەک لە بەینی دوو نەفەر دانا هەرگیز ناپسێ بە قەولی زانا. هاتەوە بیرم شیرینترین پەند بۆ پیاوی تێبین تایبەتی فەرزەند تا زیندووم گوڵێ بێنن بە دیاری گوڵم بۆ چییە لە نادیاری یاخوا بەختی کەس نەبێ سەرەوژێر بووک لە پەردەدا لێی دەبێ بە نێر. کێ بەختەوەرە خۆش بە حاڵی خۆی هەر کەس نان دەخوا لە ئێقباڵی خۆی بە کەر ناوێرێ زلی بێ حونەر ڕەپەڕەپ دەکا لە کورتانی کەر ئیمام حوسەینیان دا بە کوشت ناپاک دەیان گوت خوێنی کێچ پیسە یا پاک کەر بە بارەوە قوت دەدا بۆ خۆی دەڵێ بەیتولماڵ حەرامە نەیخۆی. کێ موعیزەی کرد بۆ تۆ لە مزگەوت لە نهێنیا شوێنکاری تر کەوت کێ بە ڕۆژ بخورێ کوڵاو و کاڵی شەو دێتەوە سەر هەواری خاڵی کێ ڕۆژی ڕووناک چرای هەڵکرا شەو نەوتی نابێ بیکاتە چرا کەحێل بە کورتان پشتی ڕووشاوە تەوقی زێڕ لە مل گوێرێژ کراوە کەوتووینە عەجەب دەور و زەمانێ برا بۆ برا پێی حەیفە نانێ نە باوک ڕەحمی لەگەڵ عەولادە نە عەولاد دڵی بە باوک شادە بۆژۆ بوو ئەوەی خۆی لە پێناو نا هی شاخی هات و هی باخی ڕاو نا بۆ مەرگی ئازیز بەرۆک دادڕە بەڵام چا دەبێ گڵ مەیل بڕە. باوەڕت ببێ بەم قسە حەقە دۆ هەتا زۆر بێ کەشک هەر ڕەقە. قسەی قەدیمیان لە کەس مەپۆشە دۆم هەتا ڕووت بێ مەزاقی خۆشە. هەن بە ڕواڵەت شۆخ و لەبارن بەڵام دوورکوژی نزیک خەسارن. هێند هێندە بە فیز و تیزە ئەو لاوە هەر دەڵێی دۆمە و خەڵات کراوە. زیاد لە ئەندازە خۆ مەپارێزە نەخۆشە هەر کەس بە قیز و بێزە. کێ لە کسپ و کار بە قیز و بۆیە بمرێ وەباڵی بە ئەستۆی خۆیە. ئێژن تەوەزەل چەشنی دۆڵپایە. قورسایی ژینی لە مل خەڵکایە. وەک قیری کەوای سپی بێ وایە. یا خەرەنگەزی بن کلکی گایە. کەسێ شعوری لە چاوی دابێ نەزانە بالە سەد ئاوی دابێ گوێ بگرە پەندی هەموو کەس بیستوو ڕامەپەڕێنە قەت سەگی نوستوو کاکە زۆر بۆ لای خۆتی مەتاشە نە شیش بسووتێ نە کەباب باشە بێتامە گەلێ شتی سپی و سۆڵ هەر لە دوور خۆشە ئاوازی دەهۆڵ قسەی ئەو کەسە چلۆن دەچەسپێ لە گیرفانیدا هەڵپەڕێ ئەسپێ ئەم پەندە گەلێ لە لام عەزیزە خۆزگە بەو باخە ورچی لێ زیزە لە لای ئاسنگەر کەسێ دانیشێ بەرگی دەسووتێ یا سەری دێشێ کێ پەسند ناکا قسەی وا بەجێ دەست ئەگەر شکا خوار دێتەوە جێ. لە کەرەمی کەم مەگرە بەهانە، کەمی هێندێ کەس بە زۆر بزانە. مەشهوورە هەر کەس بە کەم نەزانێ، پیاوەتی زۆریش بە کەم دەزانێ. دۆعای پیاوانی ژیر و بەهەستە، ئەم دەستە موحتاج نەبێ بەو دەستە. بێهێزی خەتای ڕۆن نەباتییە، کەم خواردن لە کەم دەسەڵاتییە. ئای خۆزگە شۆفار لاڵ و کەڕ بوایە، ئاوخواردنەوەی گورگ لەگەڵ مەڕ بوایە. دەڵێن هەر ژنێ مێرد بیکا تڕۆ، بە هەموو عالەم ناکرێ پەڕۆ. بەڵام هەر ژنێ مێرد بیکا سەنگین، عالەم هەڵەستێ پێی نابێ نەنگین. پیاو ئەگەر شێرە یاخۆ پڵنگە، ژن دەرکی نەکا کەمتر لە پنگە. چەند بە مەزەیە نەزیلەی کوردی گڵمەت دەگریا بۆ حاڵی گورجی بۆ کەسێ ماندوو و هیلاک و کفتە نانی ڕەق و تەق خۆشە وەک کفتە کاتێ تووڕە بووی هەڵمەچۆ تەواو نەوەک تێکەڵاو بکەی دۆ و دۆشاو گەورەیی خەرجی پێویستە مەگری کێ بانی زۆرە زیاترە بەفری کەس بە ڕواڵەت لێت مرچومۆنە خوێن نابێ بە ئاو فەرموودەی کۆنە کەس بوو بە ناکەس ناکەس بوو بە کەس قەدیم وەجاخان دەرچوون بە عەبەس قەدیمی دەڵێن بۆ دەستەوەستان هیچ فەرقی نییە گەرمێن و کوێستان سێ شت خەم لە دڵ دەردەکەن تەواو ڕووی شۆخ و شەنگ و شینایی و دەم ئاو بیستوومە لە پیاو چاکی زەمانە نیشتمان دۆستی مایەی ئیمانە. وتیان بە گورگ تۆ دەکەینە شوان. دەستی کرد بە قوڕ پێوان و گریان. وتیان بۆ دەگری خۆ کەسبی چاکە. وتی دەترسم درۆ بێ کاکە. زۆر لە دووی ڕۆزی وێڵ نەبی چاکە. سەری بێ ڕۆزی وا لە ژێر خاکە. خۆت لە شوێن چووان مات و کز مەکە. ماڵت تون بگرە و کەس بە دز مەکە. پیاو و بۆرە پیاو نەزانی کامە، دیارە گا بە گون دەناسی مامە. ئێژن فرەوێش لە خراپ و خاس، هەر دێ بە دەمیا درۆ بێ یا ڕاس. بە شێر و ڕێوی مەمکە گێژ و کاس، مەرد و مەردانە بێژە ماس و ماس. درۆ نە فەڕزە، نە سوننەت کاکە، کێ ڕاست و پاکە، بێ ترس و باکە. هەرچی خۆی تاڵ بێ لە ئەزەڵ چاکە شیرین کە تاڵ بوو زۆر خەتەرناکە دوعات ئەوە بێ شیرین تاڵ نەبێ قەت ناتەباییت لە نێو ماڵ نەبێ دەک ئاوەدان بی ماڵی بێ قڕە سفرەی تەبایی هەموو دەم پڕە قەدیمیان چیان فەرموو بێ وایە هەموو شتێ بە خوێ خوێش بە مەعنایە گۆشت خۆرن هەموو دەعبای ئەم ناوە کەچی هەر ناوی گورگ بەدناوە شوێن بە پیشەیە گیا بە ڕیشەیە واتەی قەدیمیان بۆ هەمیشەیە وایان فەرمووە پیاوی هەڵکەوتوو ڕێوی وریابە نەک شێری خەوتوو هەر کچێ دایک تاریفی دەکا بۆ خاڵی دەبێ شوو بەوی دەکا. واتەی پیاوانی پڕ عەقڵ و هۆشە، گۆم هەتا قووڵ بێ بۆ مەلە خۆشە. سەگ بۆیە بێ خۆف پەلامار دێنێ، ئێسک بە قەوەی کلکی دەشکێنێ. دەڵێن هەر شتێ کابان بیشکێنێ، تەقەی لێ نایە، گوێ نابزوێنێ. مەپرسە مردوو لاوە یا کیژە، مەشهوورە چاوی مردوودار تیژە. چرای مزڵوومان کز و بێ نوورە، ئاوی زاڵمان سەر بەرەو ژوورە. قەت ئاسوودە نی مەگەر لە خەودا، سەرێکت هەیە و هەزاران سەودا. هێند تێری برسیت قەت لە یاد نییە، ئاگات لە مەحموود بێزەواد نییە. خاڵە گیان هێشتا ئەسپ نەکڕاوە، ئاخوڕ هەڵبەستن خەیاڵ پڵاوە. ئاشی فرە خێو ئەوەندە دێنێ کاکی ئاشەوان خۆی بیقرتێنێ. خۆشبەختە پیاوی ئەمیر و چالاک ئالک زیاد دەکا لە خۆی ئەسپی چاک.